بەناوی خوای گەورەو میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی تایبەت بە مۆندیال بە ئێوەی بەڕێز دەگەم کە وەک هەمیشەش بڕیار تاها سەرنجدەری وەرزشی پەیام کە شیکردنەوەی تایبەتی وارەکانی مۆندیالەکە لەگەڵمانە بڕیار سڵاوت لێبێ. زۆر سپاس. ئازیزانم وەک ئاگادارن پێش کەمێک لەمەوبەر یاری نێوان پرتوگال و ئیسپانیا کۆتایی هات ڕاستەوخۆش دەچمە لای بڕیار. بڕیار، من لە سەرەنجامی یارەکە ناپرسم، بەڵام ئەوەی کە ئەمەوێ لە تۆوە بیبیستم و بۆ بینەرانی ئاشکرا بکەی، چ جیاوازییەک بوو ئەم یاریە؟ یانی بینەر چاوەڕێی چی بوو، بەڵام ئەم ئەنجامە چی بوو؟ هێندەی جیاوازیەکە لەوەیا بوو، هێندەی یاریزانەکان کاریگەرییان لەسەر ئەنجامی یاریەکە بوو بە هەوڵی تاکەکەسی، هێندە راهێنەرەکان کاریگەرییان نەبوو. بە واتایەکی تر، ئەم یارییە جەنگی نێوان کریستیانۆ رۆناڵدۆ و دیگۆ کۆستا بوو، لە جەنگەکەشا کریستیانۆ رۆناڵدۆ بە گۆڵێکیش براوەتر بوو و لە هەمان کاتێکا بێ ئەوەشمان لەبەرچاو بێ کە پێکهاتەی ئیسپانیا لە پێکهاتەی پرتوگال باشترە. زۆر باشە ئازیزانم وەک ئاگادارن یاری نێوان هەردوو هەڵبژاردەی ئیسپانیا و پرتوگال بە سێ گۆڵی یەکسان کۆتایی هات کە تێیدا لە هەڵبژاردەی ئیسپانیا دیێگۆ کۆستا توانی دوو گۆڵ تۆمار بکات لەگەڵ ناچۆ فێرناندێز، خاوەنی هەر سێ گۆڵەکەی هەڵبژاردەی پورتوگالیش کریستیانۆ رۆناڵدۆ کریستیانۆ رۆناڵدۆ بوو کە ئەمەش یەکەم هاتریکی ئەو یاریزانە بوو لە یاریەکانی مۆندیالدا، هەروەها ریکۆردێکی تری تۆمار کرد کە دووەم خێراترین گۆڵی بە لێدانی سزا تۆمار کرد. بڕیارەمە سەر تەفاسیلی یارەکە. ئەو پێکهاتەی کە دانرا بۆ یاری نێوان پورتوگال و ئیسپانیا بەوەی کە ئیسپانیا لەو بارودۆخەی کە تێیکەوتووە پورتوگالیش وەک ئەوەی کە بمانەوێ نەمانەوێ وەکو پاڵەوانی یۆرۆ بەشدارە یانی لە لێدوانەکانی پێشووی فێرناندۆ یۆرۆ و سێرجۆ ڕامۆسیش باسیان لەوە کرد کە ئێمە ڕووبەڕووی پاڵەوانی ئەوروپا ئەبینەوە یانی ڕاستە پورتوگال لە ڕووی پێکهاتەوە ئەو شێوەیە نەبوو بەڵام من حەزەکەم لەسەر پێکهاتەی هەردوو هەڵبژاردەکە قسە بکەی بە تایبەتی هەڵبژاردنەکانی بەردەم فێرناندۆ هێرۆ کە یەکەم یاری بۆ ڕاهێنەرایەتی ئیسپانیا بکا هەروەها فێرناندۆ سانتۆس کە لە ماوەی چەند ساڵی ڕابردوو لەگەڵ ئەم پێکهاتەیە کاری کردووە. ئەگەر سەرەتا لە ئیسپانیا دەست پێ بکەین و پێش ئەوەی بچینە سەر پێکهاتەکەش بە تایبەتی، دەبێ ئەومان لەبەرچاوە بێت کە دۆخی دەروونی یاریزانەکانی ئیسپانیا لە وەزعێکی ئامادەباشیا نەبوو. بەو پێی کە لۆپتیگی یەک ڕۆژ پێش دەستپێکردنی مۆندیال ئەم ڕاهێنەرە دوورخراوەتەوە، هێرۆ کە هاتووە ناتوانێت ڕاستەوخۆ ئیدارەیەکی باشی ئەم یاریزانانە بدات. کە من سەرنجم دا تا خولەکی 25 یش کە ئیسپانیا بە گۆڵێ لە دواوە بوو، لە خولەکی 25 دا نەبێت کە دیگۆ کۆستا گۆڵی یەکسانبوونی تۆمار کردێتەوە، ما باقی 25 خولەکی سەرەتا هەڵبژاردەی ئیسپانیا تەرکیزیان لەدەستدابوو، وردبینیان لەدەستدابوو، لە ڕووی بڕیاردانەوە دواکەوتن، پاسەکانیان زۆر خاو بوو و بە دوو ئیرتیکاز یارییان دەکرد، تۆپەکان زۆر بە زەحمەت ئەگەیشتە نیوە یاریگای پرتوگال. لەم حاڵەتەشا سانتۆسی ڕاهێنەری پرتوگال زۆر باش خوێندنەوەی بۆ یاریەکە کردبوو، دەیزانی کە ئیسپانیا کۆنترۆڵی تۆپ ئەکات، بۆیە بواری بە ئیسپانیا بەخشیبوو کە لە نیوە یاریگای خۆیدا کۆنترۆڵی یاری بکات، تۆپی پێبێت، بەڵام لە ناو یاریگای خۆیدا بەرگرییەکی باشی ئەکرد سەرەتای تایمی یەکەم. ئەمە وای کرد کە هەر لە سەرەتاشەوانێ دۆخە دەروونییەکە کاریگەری لەسەر ئیسپانیا هەبێت و کریستیانۆ رۆناڵدۆ لە دەرچوونیەکە ناچۆ تێپەڕێنێت و لێدانێکی سزا دروست بێت و گۆڵی پێ تۆمار بکات. واتە دۆخی دەروونی پێش پێکهاتەکە کاریگەری تەواوەتی لەسەر ئیسپانیا هەبوو و دواتریش سانتۆس تایمی یەکەم خوێندنەوەیەکی باشتری بۆ یاریەکە کردبوو بە تۆپی بەرز لە بەرگریکارەکانیەوە بۆ هێرشبەرەکانی بەتایبەتی بۆ کریستیانۆ بۆی بەرزی باڵایەوە سوودی زۆری لێ وەرەگرت و لە هەمان کاتا کریستیانۆ زۆر سوودی لەو بۆشایانەش وەرەگرت کە لە نێوان بەرگریکارەکانە دروست ئەبوو بۆ پێی کە بۆسکێز و کۆکێ پاڵپشتی هێڵی ناوەندیانە کرد بۆیە کریستیانۆ زۆر باش سوودی لە بۆشایەکان دۆزیبووانێ و چەند هەژمەیەکی چەند هێرشێکی زۆر مەترسیداریشی لە دوای گۆڵەکەوانێ دروست کرد بەڵام گۆڵی لێنەکەوتوانێ سەرەنجام گێم یەکەم بە 2-1 کۆتایی دێت. ئەوەی لە تایمی دووەمدا لەسەر سانتۆس ئەمەوێ بیڵێم نەهات پشت بەم ئەنجامە ببەستێت بە هەمان پێکهاتەوە یاری کردەوە لە کاتێکا زانین کە ویلیام کارڤایرۆ تاکە ئیرتیکازە لە یانەکەدا بەڵام دەبینی لە هەڵبژاردەی ئیسپانیا ئیسکۆ هەیە داڤید سێلڤا هەیە ئینێستا هەیە کە یاریزانی مەهارین یاریزانی بەو شێوازە یاریکردنی تایبەتی خۆیان توانن کۆنترۆڵی یاریگا بکەن ئەمە وای کرد کە ئیسپانیا باشتر هێرشەکانی لە تایمی دووەمدا بنیات بنێت نزیک بێتەوە لە هێڵی سزا و لە بەرامبەریشدا تایمی دووەم هەڵبژاردەی پرتوگال لە ڕووی توانای جەستەییەوە پاشەکشەی کرد تا ئەو کاتەی کە گۆڕانکارییەکانی سانتۆس دەستی پێکرد و توانی قەرەبووی و دابەزینی توانای جەستەیەش بکاتەوە. زۆر باشە ئەگەر لەسەر ئیسپانیا زیاتر بوەستم، ئیسپانیا وەکو پاڵێوراوێکی بەهێزی بردنەوەی نازناوی مۆندیال ناوی هاتووە لەم پاڵنتە بەتایبەتی کە لە یارییەکانی پاڵاوتن ئاستێکی بەرزی پێشکەش کردو لە ماوەی 2 ساڵی ڕابردووش لۆپیتیگی ئاستێکی باشی بەم هەڵبژاردەیە پێشکەش کردووە بەڵام با منەوە پرسم تیپێک کە بیەوێت پاڵەوانی مۆندیال بێت دەبێت خاوەنی بەرگریکار و گۆڵچێکی باش بێ بەڵام سەرنجی تۆ بزانم چییە لەسەرە و تۆمارکردنی ئەو سێ گۆڵەی لەسەر ئیسپانیا تۆمارکرا بەرپرسیارەتەکەی تا چەند لە ئەستۆی بەرگریکارەکان و گۆڵچیە لە کاتێکا وەکو ئاماژەو پێکرد ئیسپانیا لەم یاریە بە دوو ئیرتیکازەوە یاری کردو ینی ئەمە. وای کردووە کە لایەنی بەرگری ئیسپانیا بەهێزتر بێ وەک لە لایەنی هێرشبردنی، بەڵام سەرەرەنجامیش سێ گۆڵی لەسەر تۆمار کرا. ئەگەر بگەڕێینەوە بۆ سەرەتای یاریەکە خولەکی دوو کاتێک کریستیان ڕۆناڵدۆ ناچۆ تێئەپەڕێنێت، ئەم هەڵبژاردەی ئیسپانیا لەم حاڵەتە لە دۆخێکی زۆر باشا نییە، خۆیان ئامادە نەکردووە، ئەمە هەمان حاڵەتەکانی یاری لێڤەرپوڵ و مانچستەر سیتیمان بیرەخاتەوە کە لە سەرەتاکانی یاریدا گۆڵ تۆمارکرا، بۆیە حسابیان بۆ سەرەتای یاریەکە نەکردبوو ئیسپانیا تا سەرەنجام گۆڵیان لێ تۆمار کرا ئەمە هەڵەی گەلی حساب نەکردنە بەرگریکاران یاخو پلانی ڕاهێنەرە. ڕاهێنەر هێرۆیە جارێکە هیچ بەرپرسیارێتێکی تۆی لەسەر نییە ئەم شەو چانسێکی هەبوو کە دۆگلا کە دیگۆ کۆستا توانی باری لاری هەڵبژاردەکە ڕاست بکاتەوانێ بەڵام دەکەوتەوە سەر بەرگریکارەکان لەبەرەی بەرگریکارەکان بەرگریکارێکی بە ئەزمونن زۆرینەیان یاری کۆتایی خولیانە پاڵەوانەکانیان بینیوە هەر چواریان یعنی چ ناچۆ چ پیکێ چ ڕامۆس چ خۆردی ئەلبا لە یاری کۆتایی خولیانە پاڵەوانەکانە چەند جارێک یاریان کردووە واتە دەبوو ئەمانە حسابێکی باشتر بۆ هەڵبژاردەی پرتوگال بکەن و سەرەتا یاری بوار نەدەن هێندە بە ئاسانی بێنە ناو نیوە یاریگانەوانێ و بە تایبەتی لە نزیک هێڵی سزا کە کریستیانۆ تۆپی پێ بگات و دەرچوونیش بکات و تەنها یەک یاریزانیشی لەگەڵا بێت کە هەموومان ئەزانین لە ئێستادا کریستیانۆ ڕۆناڵدۆ هێرشبەرێکی زۆر قەناس و گۆڵکارە بۆیە ئەمە وای کرد ئەم حساب نەکردنە بۆ هێڵی بەرگری ئەمە هەڵەیەک بوو و لە دواییشدا پیکێ لە گۆڵی سێیەمدا لە خولەکانی کۆتاییدا هیچ پێویستی بۆ نەئەکرد ئەو فاوڵە لە کریستیانۆ بگرێت لەبەرئەوەی کریستیانۆ ڕاستە تۆپەکەی لە پیکێ دوور ئەخاتەوانی بۆی کە شوت بۆ گۆڵ لێبدا بەڵام پۆسکێ زۆر لەوێ نزیکە و دەبوو پیکێ حسابی بکات کە کریستیانۆ ڕۆناڵدۆ لە مێژووی خۆیدا خاوەنی خاوەنی لێدانی ڕاستەوخۆی زۆر باشە و دەتوانێت گۆڵی پێ تۆمار بکات، بۆیە لە یاشدا گۆڵی سێیەم دەکەوێتە ئەستۆی پیکێ بە دەرەجەی یەکەم. واتە ئەتوانین بڵێین بەرپرسیارەتیەکان زیاتر لە ئەستۆی بەرگریکاران بووە نەک گۆڵچی. گۆڵچی لە حاڵەتی گۆڵی دووەما بەرپرسیارێتی دەکەوێتە سەر بێگومان لەبەرئەوەی ئەو تۆپەی کریستیانۆ ڕۆناڵدۆ کە ئاڕاستەی دیخیا کە بینیمانە دیخیا ئەمساڵ لە مانچستەر یونایتددا چەندین جار مانچستەر یونایتدی لە شکستەوانێ بۆ یەکسانبوون گۆڕیوە لە یەکسانبوون دوو ساڵە باشترین یاریزانی یونایتدە. بەڵێ دوو ساڵە باشترین یاریزانی یانەکەی دیاری ئەکرێت لە نێو ئەو هەموو گرێبەستەی کە ساڵانە مانچستەر یونایتد ئەنجامی ئەدا بۆیە دیخیاش لە گۆڵی دووەما بەرپرسیارێتی خۆی ئەکەوێتە ئەستۆ بۆیە توانین بڵێین ئیسپانیا لە ڕووی هەڵەی تاکە کەسی یاریزانەوانێ لە هێڵی بەرگری و گۆڵچیدا هەڵەیەکی زۆریان ئەنجام داوە. زۆر باشە ئەوەی وترا لەسەر ئەم یاریە ئیسپانیا با باس بکەین بەڵام بۆ یارەکانی داهاتوو بە تایبەتی ئەم بارودۆخی ئەم کۆمەڵەیە کە ئێرانیش خاوەنی سەرکەوتنێکە تیا و دواتر دەچینە سەری با بزانین پێت وایە پلانی یاریکردنی هێرۆ بە هەمان شێواز بەردەوام یاخود ئیسپانیا چ نەقسێکی هەبوو لەوەی لەم یاریە لە سەرکەوتن بێبەش بوو؟ ئیسپانیا بە تاک هێرشبەرێک یاریی کرد دیگۆ کۆستا بوو. دیگۆ کۆستا کەمترین یارمەتی لەلایەنی هاوڕێکانیەوە ئەدرا، کاتێ تۆپی پێ ئەبوو زۆربەی کات بە ناچاری خۆی مراوەغەی ئەکرد یان تۆپی شوتی ئاڕاستە ئەکرد. گۆڵی یەکەمیش بەڵگەی ئەوەیە. بەڵێ، بۆیە پێویستە لە یاریەکانی داهاتووتردا یاریزان دابین بکرێت تاکو هاوکاری کۆستا بکات تا ئەوەی کۆستاش ڕووبەڕووی باشی بۆ بکرێتەوانێ تا یارمەتی باشی بدرێت و تا ئەو فشارەش زۆر ئەو فشارە زۆرەشی لەسەر نەبێت. من سەرنجم دا هیچ کام لە بەرگریکارەکانی باڵەکانی زیادەی ژمارەی هێرشبەریان نەئەکرد تا خولەکی 70 کە توانای جەستەیی پرتوگال دابەزی بوو پێش گۆڕانکاریەکانی سانتۆس ڕووبدا کە لە خولەکی 70 بەدوا ڕوویدا خۆردی ئەلبا زیادە عەدەدیەکە ینی هێرشبەریەکانی زیا کرد و نزیک بوو لێ گۆڵی چوارەمیش بۆ کۆستا دروست بکات. واتە ئەبێت ئەگەر بەرگریکار بێت ئەبێ یارمەتی کۆستا بات یان ئەبێ هێرشبەرێک بێ ئەوکەوێتە سەر پلانی هێرۆ خۆی بەڵام ئەگەر یارەکانی داهاتووترا کۆستا بەم شێوە یاری بکات و بە دوو ئیرتیکازیش کە لۆتیگی لە مێژووی لە کاری ڕاهێنەرایەتی لەگەڵ ئیسپانیادا تەنها بە یەک ئیرتیکاز یاریەکەی یان کۆکە یان بوسکێس ئەوا پێم وابێت جۆرێک لە ئاڵۆزی بەسەر هەڵبژاردەی ئیسپانیادا دێت لەو پاڵێراوی ژمارە یەکە کە لەگەڵ ئەڵمانیا هەردووکیان پاڵێراوی ژمارە یەکن پاشەکشەی ئەکات. زۆر باشە ئەگەر بچمە سەر پرتوگال لە لێدوانی بێژەری یارەکەوە یانی باسی بکەم من حەزەکەم بەو پرسیارە بیکەم کە باسی لەوە کرد لەم یاریەدا ڕوبەڕوبوونەوەی کۆستا و کریستیان ڕۆناڵدۆ بوو بەڵام فەرقەکەەوە بوو کە کۆستا دوو گۆڵی کرد بە لەگەڵ هاوڕێکانی هاوکاریان بوو دواتر یەکێک لە یاریزانەکانی تر هاوکاری کرد بۆ تۆمارکردنی گۆڵی سێیەم، بەڵام لە گێم یەکەم ڕۆناڵدۆ بە جوهدی خۆی دوو گۆڵی بۆ پرتوگال کرد، بەڵام کەسێک نەبوو لە پرتوگال هاوکاری ڕۆناڵدۆ کات تا گۆڵی سێیەمیشیان لێکرا ڕۆناڵدۆ هاوکاری کردەوە. من لە پێکهاتەی پرتوگال ئەپرسم ئایا ئەم پێکهاتەی پرتوگال تا چەند شیاوە، تا چەند یەکێکە لەو هەڵبژاردانەی کە لە مۆندیالدا ڕەقەم بن بە تایبەتی لە دوای ئەم ئەنجامەی کە هێنایان؟ ئەنجامەکە توانیم بڵێین کە پاڵەوانی ئەوروپاشن. بەڵێ پاڵەوانی ئەوروپان و ئەم ئەم ئەنجامەش بۆ خۆی هیچی لە پاڵەوانێتیەکە واتا هیچی لە وەک چۆن بڵێ بردنەوەیە کەمتر نییە لەبەرەی ئیسپانیا لە ڕووی پێگاتەوە لە ڕووی مێژووشەوانێ لە پرتوگال زۆر باشترە کاتێک 3-3 دێتە دەرەوانێ و یەکسانە بێت لە کاتێکا کە پرتوگال گۆڵی سێشی سەرەتا لێ تۆمارەکرێت ئەتوانین بڵێین پرتوگال ئەنجامەکەی بۆی زۆر باشتر بووە بۆ حاڵەتی کریستیانۆ و دیگۆ کۆستاش بە دڵنیایەوانێ کریستیانۆ لەبەرەی ئەم لەم یاریدا شەڕی ئەم دوو یاریزانە بوو لە ڕووی تۆمارکردنی گۆڵە لەبەرەی هیچ کام لە هەڵبژاردەکانیان ناتوانین تا کۆتایی کۆی پێگاتەکە یارمەتی. یەکدی بدەن وەکو یاریێکی دەستە جەمعی، بۆیە بە دڵنیایەوانێ من بە کریستیانۆ باشتر دانێم لەم یاریەدا، پێم وابێت باشترین یاریزان یاریەکەشێ تاکو ئێمەش هاتینە ستۆدیۆوانە پێم وابێ باشترین یاریزان لە سایتی فیفا دیاری نەکرابوو چاوەڕوانی دەنگدانەکەیان ئەکرد، بەڵام من ئەوەی کە سێرم کرد کریستیانۆ ڕۆناڵدۆ کاریگەرترین و باشترین یاریزانی یاریەکە بووە. ئەگەر شیکاری بۆ پێکهاتەی پرتوگال بکەین بە هەمان شێوە بەرپرسیارێتی ئەو سێ گۆڵەی کە لەسەر پرتوگال تۆمار کرا بە تایبەتی هێڵی بەرگری پرتوگال کە چوار یاریزانی بەرگریکارن لە یۆرۆ ماوەی دوو ساڵی ڕێکە بە سابتی ئەم چوار بەرگریکارە بەیەکەوە تەجروبەیەکی زۆر بە یانی تا ڕادەیەک پێکهاتەی پرتوگالیش ئەتوانین بڵێین تەنها گۆڕانکاریەکان نەبێت کە لە هێڵی پێشەوە ڕوویاوە پێکهاتەکە پێکهاتەیەکی دیاریکراوە لە پرتوگالە. با بزانین ئەو سێ گۆڵەی لەسەر پرتوگال تۆمار کرا تا چ ڕادەیەک بەرپرسیارێتەکەی لە ئەستۆی بەرگریکارە، هەروەها لەگەڵ ڕوی پاتریساوی گۆڵچی ئەو هەڵبژاردەیە. بە دڵنیایەوە بەرگریکارەکان لە تۆپە بەرزەکان ئەو توانا زۆر باشیان نەبوو کە بەرپەرچی تۆپە بەرزەکان بنەوانێ، بەڵام یەک حاڵەتە بوو لێرەدا پێش ئەوەی بچینە سەر ئەوە ئەگەر سەرنج بەی هەڵبژاردەی ئیسپانیا زیاتر بە شێوازی تۆی پێی هۆڵندیەکان کورە شامیلان تیکی تاکە یاریەکە، بەڵام ئەمشەو هەر سێ گۆڵەکان بە دوور بوو لەو شێواز یاریکردنە واتە تەواو یاریەکە لەژێر دەستی تەنها یاریان بەو شێوە بوو گۆڵیان بەو شێوەیە گۆڵەکان بەو پلانە نەبوو کە ئیسپانەکان و هێرۆش دەیانێت بە جۆرە زۆرەکان کە یاری پێکەن لەبەرەی دوێنێ لە کۆنگرە ڕۆژنامانەکە هێرۆ وتی ئێمە بە هەمان شێوازی ئیسپانیای کۆن یاریەکەینەوانێ واتە من شێوازەکە ناگۆڕمی شێوازی لۆپتیگی تێ نادەم بەڵام ئەگەر تۆ سەرنج بەی گۆڵ یەکەم سێرجیۆ بوسکێتس بە تۆپێکی بەرز بۆ دیگۆ کۆستا تۆپێکی بەرزە و حاڵەتێکی تاکە کەسیە کە کۆستا بە لێهاتوویی خۆی گۆڵەکە پێ تۆمارکە گۆڵی دوێنێ بە هەمان شێوە تۆپێکی بەرزە. لە حاڵەتێکی جێگیرەوانەیە بە لێدانێکی ناڕاستەوخۆ. گۆڵی سێیەمیش لە دەرەوەی ڕیزدا شووتێکە کە بە ئەمە بە درێژایی مۆندیال ئەم گۆڵانە ماهرەیە زیاتر لە خولی ئینگلیزیش ئەم گۆڵانە ئەبینین. واتە هیچ کام لەمانە بۆ شێوازە نەبووە کە ئیسپانەکان بەکاری دێنن. بە دڵنیایەوانەیە هێڵی بەرگری بەرپرسیارێتی لە تۆپە بەرزەکانە کەوتە ئەستۆ، هەرچەندە حاڵەتەکەی پیپی حاڵەتێکی گوماناویە کە بێت دادوەری قسەی لەسەر کات، بەڵام ئەوەمان لە یاد نەچێت هێڵی ناوەندی یانەی پرتوگال لە تایمی دووەما بە تەواوەتی توانای جەستەیان دابەزی. ویلیام کارڤایلۆ. تاکە ئیرتیکاز بوو، بە تەنیا فریا ناکەوت لەگەڵ سێ ناوەندسازی ئیسپانیادا ئیسکۆ، ئینێستا، داڤید سێلڤا یاری بکات، ئەگەر سەرنجیش بەی لە دوای پێشکەوتنی ئیسپانیا ئیسکۆ زۆر کاری لەسەرەوە کە یاریەکە خاو بکاتەوانێ بۆ ئەنجام یاریەکە کۆتای پێ بێت و چەند جارێک ئاستێکی باشی لە ڕووی هونەریوانێ پێشکەش کرد، بەڵام کارڤایلۆ بە تەنیا نەیئەتوانی پێویست بوو زۆر خێراتر پێش ئەوەی گۆڵەکان لەسەر پرتوگال تۆمار بکرێت. جواو مۆتینهۆ بە بڕوای من بهێنرایەتە دەرەوانێ و جواو ماریۆ بەشداری پێ بکرایە لە بەرەی جواو ماریۆ لەو کاتەیا توانایەکی باشتریە بوو دەیتوانی زۆر باشتر یارمەتی گارڤایلۆ بەڵام گۆڕانکاریەکانی سانتۆسیش لە خولەکی 67 و 68 کە فێرناندزی هێنایە دەرەوە جواو ماریۆی بەشداری پێکرد و لامان کاتا برۆنۆ سێلڤای هێنایە دەرەوە کوارێزمای بەشداری پێکرد توانی کوارێزماش دابەزینەکانی خۆردی ئەلبا جێگیر بکە کە وەک ئاماژەم پێکرد لە خولەکی 70دا خۆردی ئەلبا زۆر باشتر دابەزینی ئەکرد بۆ ناو یاریگای پرتوگال، بەڵام کاتێک کە کوارێزما بەشداری پێکرا لە تایمی دووەمدا کوارێزما توانی هێرشەکانی ئیسپانیا تا تاڕادەیەک سنووردار کاتەوانێ و دەرفەتێکیش بۆ کریستیانۆ ڕۆناڵدۆ بکاتەوە کە زیاتر بجوڵێت. زۆر باشە ئەوەی ماوەتەوە لەسەر پرتوگال کە بیڵێم ئەو ئاستە بوو کە کریستیانۆ ڕۆناڵدۆ پێشکەشی کرد کە پێم وایە پێشبینی نەکراو بوو بە تۆمارکردنی هاتریک لە یاریەکانی مۆندیالە بە تایبەتی کە گلەییەک هەیە لەسەر ڕۆناڵدۆ بۆی کە بەرامبەر هەڵبژاردە گەورەکان ڕۆڵی نییە، بەڵام بینیمان لە پاڵەوانێتیی گەورەیە ئەم ئەم پێت وایە ئەم وەڵامانەی ڕۆناڵدۆ بەم دوایە چ واتایەک بۆ یاریزانە گەنێ بە تایبەتی ئەم یاریزانە کە تەمەنی بەردەوام لە سەرکەوتنایە و تا دێتیش ڕەخنە لە سەری زیاد دەبێت بە تایبەتی ئەم یاریزانە ئێستا لە کێشەیەکی گەورەیە کە کێشەی تازەکردنەوەی بۆندەکەیی لەگەڵ یانەی ڕیاڵ مەدرید کە مووچەی ساڵانەکەی هاتووەتە ئاستی چوارەم لەنێو یاریزانانە کە بەردەوام ئەمە لای ڕۆناڵدۆ قبوڵ نەکراوە کە دەبوایە یەکەم بوایە یانی لە پێش میسیشەوە بوایە بەڵام ئێستا بارودۆخەکەی بەم شێوەی لێهاتووە من لە زاری تۆوە حەز دەکەم باس لە ڕۆناڵدۆ و ڕۆڵی بکەی لەم یارییە و هەروەها ئەم وەڵامانەی کە ئیداتەوە چ واتایەکی هەیە. دوێنێ شەویش لە هەمان کاتا کە گۆرانمان لەگەڵا بوو هەمان پرسیاری لەسەر کریستیانۆ کرد من ئەونەم جوابای وتم کریستیانۆ ڕۆناڵدۆ لە ماوەی دوو ساڵی ڕابردووە کە تەمەنی گەیشتووەتە 34 ساڵ و ئاستی بەرەو هین تەمەنی بەرەو هەڵکشان چووە بەڵام لەگەڵ ئەوەدا زیاتر قەناستر بووە زیاتر گۆڵکاتر بووە و زیاتر ئاقڵتر بووە لە ڕووی وەستانی لەناو یاریگادا و خۆی لە کێشەش بە دوور ئەگرێت پێچەوانەوەی چەند وەرزی ڕابردوو لە خولی ئیسپانیدا لەگەڵ بەرگریکارەکانە تێکهەڵژان ڕووی ئەدا بۆیە لەم یاریەدا کریستیانۆ ڕۆناڵدۆ جوابی پرسیارێکی دیکەیە جوابی ڕەخنەی تری دیکەی یاوانێ کە لەسەر لەگەڵ هەڵبژاردەی پرتوگالیشا ئەتوانێت ئەستێرەی ژمارە یەکەم بێت، ئەتوانێت هاتریک تۆمار بکات و بەرامبەر هەڵبژاردەیەکی بەهێز. ئەمەی کە کردوێتی کریستیان ڕۆناڵدۆ ئێمە هەڵسەنگاندن بۆ یاری یەکەمی مۆندیالی پرتوگالەکەین، دەبێت لە یاریەکانی دواتریشدا لەم ئاستەی بەردەوام بێت، ئەگەر پاشەکشەش کا واتە ئێمە لەم قسەی من مەبەستم ئەوە نییە هاتریک تۆمار نەکات. مەبەستم ئەوەیە کە هاوکاری هەڵبژاردەکەی بکات و ئەستێرەی یەکەم بێت، ئەوا بە دڵنیایەوە. هەمان کات هاوکاری هاوڕێکانیشی پێویستە. بەڵێ ئەبێ هاوکاری سەرجەم هاوڕێکانیشی بکات و لەو حاڵەتەشدا کریستیانۆ بەرەو ئەستێرەیەکی زیاتر هەنگاوەنێت و ئەتوانێت بچێتە ڕیزی ئەفسانەکانی تۆپی پێوە. زۆر باشە ئازیزانم ئێستا دەچمە لای پەیامنێرمان سامان فەتاح لە پارێزگای هەڵەبجە. سامان سڵاوت لێبێ دەمەوێت بپرسم هاندەران چۆن ڕوانیان لە یاری پرتوگال و ئیسپانیا کە بە تایبەتی لە پاش دەستپێکی مۆندیال لە دوێنێ شەو ئەمە یەکێک بوو لە گرنگترین یاریەکان بە چێژترین یاری بوو کە زۆرترین ڕێژەی گۆڵی لێ تۆمار کرا سەیرکردنی ئەو یاریە چۆن بوو دواتریش کاردانەوەی بینەران چۆن بوو؟ بەڵێ کاک محەممەد سڵاوتان لێبێ سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام بێت لە چوارچەوەی بەڕێوەچوونی یاریەکانی جامی جیهانی دیارە لە شاری هەڵەبجەش جێگایەکی تایبەت هەیە بۆی کە وەرزشکاران و هەوادارانی هەڵبژاردەکان لێرەوە بتوان سەیری یاریەکانی بکەن لێرەوە و وەرزشکاران لەگەڵ هاوەڵەکانیان لەگەڵ برادەرەکانیان لێرەوە دێن لە ئەم جێگایی کە منی لێم قسە بۆ ئێوە دەکەم لێرەدا سەیری یاریەکانی جامی جیهانی دەکەن و تام و چێژێکی زیاتر بەوان ئەدرێت دەربارەی من ئەمەوێ دەربارەی ئەم یاریی کاتژمێرنەوە قسە لەگەڵ هەواداران و وەرزشکارانی هەڵەبجە بکەم دەربارەی ئاستی یاریەکە و دەربارەی ئاستی بەتایبەت کریستیانۆ ڕۆناڵدۆ کە ئاستێکی چۆنی پێشکەش کرد لەم یاریەدا من ئێستا چەند وەرزشکارێکم لەگەڵایە کە لێرەدا دانیشتن و متابعەی یاریەکانیان کردووە بە تایبەت ئەم سیاری ئەمڕۆ کە لە جامی جیهانی بەڕێوەچوو کاک وەسەڵان سڵاوتان لەبێ جنابتان وەکو وەرزشکارێک یاری پرتوگال و ئیسپانیا چۆن ئەبینن چۆن هەڵیەسەنگێنن؟ بەڵێ سەرتا بەخێر بێن یاری ئیسپانیا و پرتوگال بە حەقەت خۆی ئیسپانیا لە ڕووی تەکنیک و لە ڕووی مێژووەوە زیاتر پاڵێوراو بوو بۆ بردنەوەی یاریەکە بەڵام بەڕای من کەمەزموونی ڕاهێنەر فرناندۆ هێرۆ وای کرد کە سێ خاڵی وەکو بڵێن خاڵێکی یاریەکە پێشکەش بە هەڵبژاردەی پرتوگال بکات. بە حەقت کریستیانۆ ڕۆناڵدۆش دەوری کاریگەری هەبوو لە یەکلاکردنەوەی ئەنجامەکە. هاندەری چ هەڵبژاردەیەکی؟ وەڵایی من ئەرجەنتینێکی سەرسەختم. پێشبینی ئەوە ئەکەی کە نازناوەکە بباتەوە؟ بە تاکید ئەرجەنتین و پێم وایە بەڕازیل یا ئەڵمانیا ئەچنە یاری کۆتایی. زۆر سپاس. ئاستی کریستیانۆ ڕۆناڵدۆ پێش ئەوەی پرسیارەکە بکەم ئێوە هاندەری چ هەڵبژاردەیەکن؟ من هاندەری هەڵبژاردەی ئیتاڵیا بووم کە بەداخەوە کرایە دەرەوە. بەڵام بەشداری جامی جیهانی ناکات. نا نایکات. ئاستی یاریەکەی ئەمشەو پرتوگال و ئیسپانیا چۆن هەڵەسەنگێن؟ لە ڕاستیدا ئاستی یاریەکەی ئەمشەو زۆر زۆر بەهێز بوو چاوەڕوان نەکراو بوو لەبەرئەوەی ئێمە ئەگەر بێین سەیری ئاستی کریستیانۆ ڕۆناڵدۆ بکەیت کە لە ئەکرێ بڵێن لە کۆتایی یاریەکانی دایە واتە لە کۆتایی تەمەنی دایە بەڵام ئەوەی چاوەڕوان نەکرا ئەو بوو کە توانی سێ گۆڵ تۆمار سێ گۆڵ تۆمار بکە کە ئەمە ئاستێکی زۆر زۆر چاوەڕوان نەکرا بوو لە چاو ئاستی کە لە یارەکانی ئەبتاڵدا ئەیکرد. ئێوە ئەم شوێنانە چۆن ئەبینن بە جۆش و خرۆشێک و بە ئاستێکی جیاوازتر لەم شوێنانە وەرزشکاران سەیری ئەم یاریەکانی جامی جیهانی ئەکەن؟ وەڵێ پێشەکی بەخێرهاتنات دەکەم بە بۆنەی ئەوەی کە جامی جیهانیە و چوار ساڵ جارێ ئەنجام ئەدرێت هەموو کۆمەڵگا بە تایبەت وەرزشکاران زیاتر بە گڕوتینێکی یەجگار زۆرەوە چاوەڕوانی ئەم پاڵەوانێتیانەیە کرد دواتریش بە بۆنەی تەوابوونی ڕەمەزان و کردنەوەی مەجالێکی زۆر تەوابوونی خوێندن خەڵک بە حەماسێکی زۆرەوە چاوەڕوانی ئەم پاڵەوانێتیەکەن. زۆر سپاس کاک محەممەد ئەگەر دەرفەتم دەی من ئەم دوو وەرزشکارەشم لەگەڵایەم ئەتوانم بڵێن وەکو شیکەرەوەیەکی وەرزشیش قسەمان بۆ بکەن دەربارەی یاریەکە ئێوە یاریەکەی پرتوگال و ئیسپانیا چۆن هەڵەسەنگێن بە تایبەتی ئاستی کریستیانۆ لەوەی کە توانی سێ گۆڵ تۆمار بکات؟ خۆی یاریەکە یاریەکی بەهێز بوو چونکە هەردوو لا دوو فرقەی ئەوروپی هەردوو لا یەکێکن لەو فرقانەی کە مڕەشەحن بۆ ئەوەی کە بچنە سەرەوە بەڵام ئێستا لەم قۆناغەدا بڕیاردان لەسەر هەر هەڵبژاردەیەک زووە قۆناغی سەرەتایە بە نیسبەت کریستانەوە ئەوەی توانی و ئەوەی لە توانایە بوو هەرەوەیە کە دیاریزانێ بتوانێت سێ گۆڵ بۆ هەڵبژاردەکەی تۆمارکاتر لەوە زیاترە بێ چی بێ و ئاستێکی بەرزی پێشکەش کرد هەر ئەوەندە بوو. ئێوە دەربارەی یاریەکە ئەڵێن چی؟ وەڵا بەڕای من یاریەکی زۆر چێژبەخش بوو یاریەک بوو بڵێین بە تامی نیهایی چونکە دوو تیپی بەهێز کە هەردووکیان هەڵبژاردەیەکی بەهێزن بە تایبەتی ئیسپانیا کە پاڵێوراوێکی سەرەکیە. بەڵام ئاستی ڕۆناڵدۆ کاریگەریەکی زۆر بەهێزی بوو لەسەر یاریەکە. بەڵێ سپاس کاک محمد ئەوەی کە بینیت ڕا و سەرنجی وەرزشکاران بوو لە هەڵەبجەی شەهید دەربارەی بەڕێوەچوونی یاریەکانی جامی جیهانی. بەڵێ زۆر سپاس بۆ سامان فەتاح پەیامنێرمان لە شاری هەڵەبجە و سپاس بۆ میوانەکانیشی کە قسەیان لە سەر یاری بە تایبەتی پرتوگال و ئیسپانیا کرد. بڕیار ئەمەوێ بێمەوە سەر باسی یارەکانی ئەمڕۆ بە تایبەتی ئەو دوو یاریی تر کە ئەگەر لە یاری مەغریب و ئێرانەوە دەست پێ بکەم یاریەک بوو کە تێیدا سەرڕای کۆنترۆڵکردنێکی تەواو بەڵام لە کۆتای ئەو تیپەی کە بە بڕوای من شایستەی سەرکەوتن بوو شکستی خوار ئێران سێ خاڵی گرنگی لە کۆمەڵەکەیا دەستەبەر کرد. بەڵێ بەدڵنیایەوانێ مەغریب شایستەی شکست نەبوو و ئێرانیش ئەو گۆڵەی کە تۆماری کرد بە هەڵەی تاکەکەسی یاریزانێکی مەغریب بوو، ئەمەش ئەتوانم بڵێم لە دەرەوەی هونەری یاریزانەکان بوو و لە هەمان کاتە لە دەرەوەی ئەو فشارەی بوو کە ئێران بیکاتە سەر مەغریب، بۆیە ئەنجامەکە دادپەروەرانە نەبوو. مەغریب سەرەتای تایمی یەکەم زۆر زۆر باش دەرکەوت، توانی کۆنتڕۆڵی تۆپ بکات و زۆر بە خێرایی تۆپی لە ئێران وەرەگرتەوانێ، لە هێڵی ناوەندیشا بە زۆر بە خێرایی هێرشەکانیان بنیاد ئەنا توانای مەهاری یاریزانەکانیشان زۆر باش بەڵام گرفتێکە بوو کەەوە بوو یاریزانێک نەبوو کە بێتە پەیوەندی لە نێوان هێڵی ناوەند و هێرشبەریە بۆیە زۆربەی هێرشەکانی مەغریب لە کۆتایەکەیدا شکستی ئێنا و نەیانەتوانی بە شێوەیەکی باش هێرشەکە تەحویلی ناوچەی سزا بکەن و بیگوازنەوە و مەترسی مەترسی جدی دروست بکەن و گۆڵ تۆمار بکەن. بەڵام لە تایمی دووەمدا ئەوەی کە ئێمە بینیمان هەڵبژاردە ئێران سەرەڕای فشارەکانی بەڵام فشارێکی زۆری لەسەر بوو، بەڵام ئاستی توانای جەستەیی هەڵبژاردەی ئێران دابەزینی بەخۆوە نەبینی، ئێران لە تایمی دووەمدا بە هەمان توانای جەستەیی دەرکەوت و ئەمەش وای کرد کە مەغریب لە تایمی دووەمدا هیچ حلولێکی بۆ نەمێنێتەوانێ ئەگەر ئێران توانای جەستەیی پاشەکشێک دای من دڵنیا دەکەم وانێ شکستی هێنا بۆیە لە بەرامبەردا مەغریب ئاستی تا ڕادەیەک پاشەکشەی کرد و هەر ڕۆژ بوو کە لە کۆتاییدا و گۆڵی لێبوو. زۆر باش پێت وایە ئەگەر کۆتا دێڕ لەسەر ئەم یاریە بڵێین تا چەند ئەم سەرکەوتنەی ئێران هەروە یەکسانبوونی ئیسپانیا و پرتوگال ینی دەرفەتێکە بۆ ئێران بۆی کە ڕکەبەری بک بۆ گەشتن بە قۆناغی دووەم؟ بە دڵنیایەوانە ئێستا دوێنێ شەو لەسەر چانسیش قسەیەکمان هەر کرد چانس لە یاریەکانە کاریگەری ئەوە تانی ئەمڕۆ ئێران ئاستی باش نەبوو بەڵام بە هەڵەی بەر یاریزانێکی مەغریب سێ خاڵی بەدەست هێناوە لە هەمان کاتا پرتوگال و ئیسپانیاش یەکسانە بن کە دوو پاڵێوراوی سەرەکی بۆی بگەنە قۆناغی شانزە ئەمە ئەو چانسەیە کە لە تۆپی پێیا زۆر کات دێتە پێشەوە بۆ هەڵبژاردەکان و کەس پێشبینی ناکات و لە توانای کە لە عەین لە دەسەڵاتیشا نییە. زۆر باشە گەر بچمە سەر یاری ئۆرۆگوای و میسڕ یاریەک بوو کە ئەویش بە هەمان شێوە لە کۆتا ساتەکاندا ئەنجامەکە یەکلا کرایەوانێ ئۆرۆگوای توانی سێ خاڵی گرنگ لە کۆمەڵەی یەکەمە دەستەبەر بکات. ئۆرۆگوایش پاڵێوراوێکی بێزە بۆی لە گروپی یەکەم بە یەکەمی گروپەکەی سەرکەوێ بە تایبەتی لەگەڵ ڕوسیا ڕکەبەری بکا بەڵام لەسەر ئاستی ئەمڕۆی ئۆرۆگوای بە تایبەتی ئەو سەرکەوتنەی کە هێنای کە سەرکەوتنێکی زۆر زەحمەت بوو. بەڵێ ئۆرۆگوای نەیتوانی بە شێوەیەکی زۆر باش یاریەکە لە بەرژەوەندی خۆی یەکلایی بکاتەوانێ سەرڕای کە زۆر زۆرینە یاریزانەکانی لە ئەوروپادا یاریەکەن لە بەرامبەریشدا میسڕیش ئەو هەڵبژاردەیە نەبوو یانی لە غیای محەمەد سەڵاحە هەڵبژاردەکە هەڵبژاردەیەکی یان زۆر تۆکمە نەبوو ئامادەی باشی نەبوو ئەگەر ئەوەی کە من زۆر سەرنجم لەسەری هەبوو هەڵبژاردەی ئۆرۆگوای بە چوار ناوەندساز یاریە کرد دوانیان بێنتاکۆر و ماتیا ڤیچینۆ بوو وەک ئاگاداری ئەم دوو یاریزانە لە ئەنتەرمیلان و لێڤانتۆس لە ئیرتیکازا یاریەکەن لە دوو یاریزانەکەی دیکەی ناوەندیش ناندێنز و گۆرجیان بوو ئەم دوو یاریزانە زیاتر لە باڵەکانەوە بوون نیان ئەتوانی لە باڵەکانەوەێ ئۆڤەر بکەن نیانەتوانی تێپەڕاندن کەن بۆیە ئەمانیش بە هەمان شێوەی مەغریب تووشی ئەو گرفتە بووبنوانێ لە هێڵی ناوەندا playmaker یان نەبوو ئەو یاریزانەی کە کە گۆڵ دروست دەکات یان ئەو یاریزانەی کە بەستەرەوەی نێوان هێڵی ناوەند و هێڵی هێرشبەریە بۆیە سوارێز و کاڤانی کەمترین تۆپیان بۆ ئەچوو بەراورد بە یاری یانەکانیان هەرچەندە سوارێز سێ دەرفەتی زۆر باشی بۆیە توانی و گۆڵ تۆمار ناکە ئەگەر خیمینێز لە دەقیقەکانی کۆتاییدا لە خولەکی کۆتاییدا ئەو گۆڵە تۆمار نەکات یەکسانبوونەکەی ئۆرۆگوای ئەکەوێتە ئەستۆی سوارێز کە لە سێ دەرفەدا سێ گۆڵ لە دەست ئەدات. زۆر باشە ئازیزانم جیاواز لە ڕۆژەکانی تری مۆندیال لە سبەینێ چوار یاری لە مۆندیالدا بەڕێوە دەچێت کە لە کاژمێر سبەینێ کاتی یارەکانی مۆندیال بۆ تەنها یەک ڕۆژ گۆڕانکاری بەسەرایە کە یارەکان دەکەونە کاژمێر یەک، چوار، حەوت هەروا کاژمێر دەی شەو. دەچمە لای یەکەم یاری سەرەتا گەر هاوڕێیانم هاوکاریمان بکەن کە یاری نێوان. فەڕەنسا و ئوستورالیایە کە یەکەم یاری نێوان ئەم دوو هەڵبژاردەیە کە بڕیارە سبەینێ لە کاژمێر یەکی نیوەڕۆ ئەم یاریە بەڕێوە بچێت. وەک ئاگادارن فەڕەنسا یەکێکە لەو هەڵبژاردانەی کە بۆ یەک جار لە مێژوویدا نازناوی جامی جیهانی بردۆتەوە کە ئەویش لە ساڵی 1998 بە ڕانەرایەتی بە سەرکردایەتی دیدیە دیشامپ کە ئێستا ڕانەری هەڵبژاردەی فەڕەنسایە کە خۆی بەرزکەرەوەی نازناوەکە بوو بە سەرکردایەتی زێنەدین زیدان توانیان نازناوەکە بەدەست بێنن ڕووبەڕووی ئوسترالیا دەبێتەوە کە ئوسترالیا پێنجەم جارێتی لە یاریەکانی مۆندیالدا بەشداریەکە باشترین ئەنجامی ئوسترالیاش گەیشتن بووە بە قۆناغی شانزە کە دوامین گەیشتنیشی بۆ قۆناغی شانزە لە مۆندیالی 2006 دا ڕووی داوە. ئەگەر بێمە سەر مێژووی ڕووبەڕووبوونەوەی نێوان ئەم دوو هەڵبژاردەیە، ئەم دوو هەڵبژاردەیە لە مێژوودا چوار یارییان پێکەوە ئەنجام داوە کە هەڵبژاردەی کەڵەشێرەکانی فەڕەنسا توانیویانە سەرکەوتن لە دوو یاریدا دەستەبەر بکەن، لە بەرامبەردا ئوستوڕالیا تەنها یەک یاری براوە بووە، لە یەک یاریشدا یەکسان بوون. شتێکی تریش کە لەسەر ئەم دوو هەڵبژاردەیە باس بکرێت ئەوەیە کە فەڕەنسا یەکێکە لە پاڵێوراوەکانی بردنەوەی نازناوی مۆندیال و یەکێک لە بەهێزترین پاڵێوراوەکان ناوی دێنرێت کە فەڕەنسا لەم پاڵەوانێتیەشا پێکهاتەیەکی ئێجگار لاوی بەشداری پێکردووە کە کلیان مباپی لە کۆنگرەی ڕۆژنامەنووسی ئەمڕۆیدا باسی لەوە کرد ئێمە ڕاستە هەڵبژاردەیەکی لاوین بەڵام ئامانجێکی گەورەمان هەیە بۆی کە بتوانین نازناوی مۆندیال دەستەبەر بکەین بەتایبەتی کە لە یۆرۆی 2016 لە یاری کۆتایی بەرامبەر بە پرتوگال شکستیان خوارد بەڵام ئەوەی هەیە لەسەر ئوسترالیا ئوسترالیا جیاواز لە ساڵانی ڕابردووش ئەمساڵ گەیشتنی بە یاریەکانی مۆندیال مسۆگەر کرد. ئوسترالیا لە ساڵانی ڕابردوو لە کیشوەری ئاسیایە بە ڕاستەوخۆ سەرکەوتنی بۆ مۆندیال مسۆگەرە کرد، بەڵام ئەمجارەیان ئوسترالیا بە دوو ڕێگەی مولحەق، بە دوو ڕێگەی پاڵاوتن توانی بگاتە یاریەکانی مۆندیال. کەوتۆتە کۆمەڵەیەکەوە کە بەربەستی قورسی لەبەردەمدایە تاوەی بگاتە ئەو ئەنجامانە. ئەمە باسکردنە لە یاری فەرەنسا ئوسترالیا و دێمە لای بڕیار. ئەگەر هاوڕێیان هاوکارانم ئەگەر گرافیکی دووەمیش لەسەرم هەڵبژاردەی ئامادە بێ ئەمە فەرەنسا وەک ئاماژەشم پێکرد ناسراوە بە کەڵە شێرەکان ئەمە بۆ چواردەیەمین جارە بەشداری یاریەکانی مۆندیالەکە باشترین دەستکەوتیشی وەک ئاماژەم پێکرد بەدەستهێنانی مۆندیالی ساڵی 1990 لە خاکی خۆی کە لە یاری کۆتاییدا بە سێ گۆڵی بێ بەرامبەر لە بەڕازیلی بردەوانێ کە خاوەنی دوو گۆڵی فەڕەنسا زینەدین زێدان بوو، گۆڵی سێیەمیش لەلایەن ئیمانوێل پیتیتەوە تۆمارکرا. هەروەها هۆگۆ لۆریس کە گۆڵچی یانەی تۆتنهام هۆتسپێرە، کاپتنی هەڵبژاردەی فەڕەنسایە لەم مۆندیالەدا. ڕاهێنەری ئەم هەڵبژاردەیەش وەکو ئاماژەم پێکرد دیدیە دیشامپە کە ئێستا ڕاهێنەرایەتی فەڕەنسا دەکات. دیشامبیش لە ساڵی 2012 ئەم پۆستەی وەرگرتووە، لە یۆرۆی 2016 توانیویەتی پلەی دووەم دەستەبەر بکات. باشترین ڕاهێنەری خولی فەرەنسیش بووە لە ساڵی 2004 کاتێک توانی یانەی مۆناکۆ بە یاری کۆتایی چامپیۆنز لیگ بگەینێ کە ئەو کاتیش بەرامبەر تیپەکەی مۆرینۆ لە یاری کۆتایی بەرامبەر پۆرتۆی پرتوگالی بە سێ گۆڵی بێ بەرامبەر شکستی خوارد کە ئەوکات دیشامب ڕاهێنەری مۆناکۆ بوو بەڵام لە کۆتاییدا شکستیان هێنا و نازناوەکە بۆ مۆرینۆ بوو. بڕیار ئەوەی بمەوێت لەسەر فەرەنسا و ئوسترالیا پرسیار لە تۆ بکەم ئەوەیە کە هەمووان چاوەڕوانی ئەو گەشبینیانەکەن چاوەڕوانی ئەو هێز و توانایەکەن کە لە فەرەنسادا بوونی هەیە بە دەستپێکی یاریەکانی مۆندیالی بە تایبەتیش کە فەرەنسا لە یۆرۆشا چاوەڕوانی ئەنجامی باش لێکە بە تایبەتی لەم پاڵەوانێتیەدا کە فەرەنسا پێکهاتەیەکی بانگێشت کردووە پێکهاتەیەکیشی دوور خستۆتەوە کە ڕەنگە ئەگەر هەنێک هەڵ لە هەڵبژاردەکان بتوانن بەو پێکهاتەیەوە بەشداری بکەن لە مۆندیالا بتوانن بگەنە قۆناغی دووەم و قۆناغەکانی دواتریش. بە دڵنیایەوە وانە هەڵبژاردەی فەرەنسا لە ئێستادا خاوەنێک لە جیلی خاوەنێک یاریزانە کە جیلێکی زۆر باشن توانایەکی زۆر باشیان هەیە و لە خولەکانی ئەوروپادا یاریزانانە بەردەوام یاریزانی سەرەکین و لە هەمان کاتیش ئەزمونێکی زۆر باشیشان هەیە ڕەفایل ڤاران ساموێل ئۆمتیتی یاریزانانی و بەرگریکارانی ریال مەدرید و بەرشەلۆنەن. کانتێ یەکێکە لە باشترین ناوەسازەکان و ئیرتیکازەکانی خولی ئینگلیزی لە یانەی چێڵسیدا. پۆگباش یەکێکە لەو ناوەسازانەی ئەگەر ئەم وەرزەش لەگەڵ مانچستەرا چەند جارێک ئاستی بەرەو پاشەکشێ کردووە، بەڵام هەر یەکێکە لەو یاریزانانەی کە توانای لەناو یاریگادا زۆر کات ئەنجامەکان چاوەڕواننەکراو بکاتەوانێ. کیلیان مباپی یەکێکە لە یاریزانە لاوەکان کە دەبینین زۆر باشە و تێپەڕاندنی زۆر باش هێرشبەرێکی قەناسە. گریزمانیش ئەو هێرشبەرێک کە لە ئەتلەتیکۆ مەدرید توانیوێتی زۆر کات یاریەکان بۆ یانەیە یەکلایی بکات، واتە کۆی گشتی پێکهاتەکەی فەرەنسا جگە لە عوسمان دێمبڵیش کە عوسمان دێمبلی یەکێکە لە ئیزافەکانی پێکهاتەکە. هۆگۆ لۆریسی گۆڵچیش ئەزمونێکی زۆر باشی وەک شێوەی سەرکردەیەک دەرەکێت لە ناو یاریگادا. بە کۆی گشتی پێکهاتەی فەرەنسا یەکێک لەو پێکهاتانەی کە پێشبینی ئەکرێ لە قۆناغی چوارگۆشەی زێڕینە خۆی ببینێتەوە. سەبارەت بەم یارییە گەر خوێندنەوەیەک بۆ یاری فەرەنسا ئوسترالیا بکرێ. بە دڵنیاوە نەبێ فەرەنسا کۆنترۆڵی یاری بکات و مەگەر ئەنجامەکە چاوەڕوان نەکراو بێت، حاڵەتی کارتی سوور لە سەرەتای یارییەوە بێت، ئەگەر نا بێت فەرەنسا سێ خاڵ یارەکە بەدەست بێنێت. زۆر باشە. ئەگەر کۆتاشت لەسەر یاری فەرەنسا ئوسترالیا بڵێی بەشکە باسێکیش لە یەکێک لە گرنگترین یاریەکان بکەین کە ئەویش بە هەمان شێوە جیهان بە تامەزرۆیە چاوەڕوانێتی ئەویش یاری تیپەکەی لیۆیە. هیچت نەمابێ لەسەر فەرەنسا بچمە لای یاری ئەرژەنتین و ئایسلەندا. ئایزانم سبەینێ لە کاژمێر 4 هەڵبژاردەی ئەرژەنتین هەڵبژاردەکەی لیۆ یەکەم یاری خۆی لە مۆندیالی 2018 ئەنجامە کە ئەوەی تێبینی ئەکرێ ئەمە دواهەمین مۆندیال بێ بۆ میسی لەبەرئەوە چۆن ڕۆناڵدۆ ڕۆڵی بینی لە پورتوگالا ئێستا زیاتر بە تامەزرۆیەوە چاوەڕوانی میسی دەکرێت کەوەی کە هاوکاری ئەرژەنتین بکا. سبەینێ لە کاژمێر 4 ئەرژەنتین ڕوبەڕووی ئایسلەندا دەبێتەوە کە ئایسلەندا یەکێکە لە نوێنەرەکانی کیشوەری ئەوروپا بە یەکەمی کۆمەڵەکەی واتە بە گەیشتنی ڕاستەوخۆ گەیشتە یارەکانی مۆندیال. ئەم یاریە وەکو ئاماژەم پێکرد لە کاژمێر 4 ئەنجام ئەدرێت، ئەم دوو هەڵبژاردەیە بۆ یەکەم جارە ڕووبەڕووی یەک دەبنەوە، وەکو ئاماژەشم پێکرد ئایسلەندا بەهۆی ئەوەی کە یەکەم جارێتی بەشداری کرد، ئەرژەنتین لە ئێستادا لە ڕیزبەندی فیفا لە پلەی پێنجەم دێت، لەگەڵ ئەوەی لە دوو ساڵی ڕابردووە توانیبووی پلەی یەکەم بەدەست بێنێت، بەڵام پاش لەدەستدانی دوو نازناوی کوبا ئەمریکا ئەرژەنتین هاتە خوارەوە لە ڕیزبەندی فیفا، ئایسلەنداش لە ڕیزبەندی فیفادا لە پلەی 22ەم دێت کە ئەم هەڵبژاردەیە لە دوای ساڵی 2014 ئەم هەڵبژاردەیە تا ڕادەیەک گەشەی کرد پاش ئەوەی گەیشتنی بۆ یۆرۆ مسۆگەر کرد لە یۆرۆش گەیشتنی بە چارەکی کۆتایی مسۆگەر کرد گەر هاوکارانم بچنە سەر بەشێکی دیکەی گرافیکەکە لەسەر ڕوبەڕوبوونەوەی ئەرژەنتین و ئایسلەندا. هەڵبژاردەی ئەرجەنتین ناسراوە بە تانگۆ، کە تانگۆش جۆرێکی سەمایە، وەک ئەوەی کە بەڕازیلیش بە سەمای سامبا ناسراوە، ئەمانیش جۆرێکی شێوازی سەماکردنە، ئەمان بە سەمای تانگۆ ناسراون. هەڵبژاردەی ئەرژەنتین شانزە جار بەشداری یارییەکانی مۆندیال کردووە، باشترین دەستکەوتیشی بەدەستهێنانی هەردوو نازناوی مۆندیالی 1978 بووە بە سەرکردایەتی ماریۆ کیمبیس کە توانیویەتی گۆڵکاری ئەو مۆندیالە بێ، هەروەها ساڵی 1986 بە ڕاهێنەرایەتی دانیال پاسارێلا و کە دیێگۆ ئەرماندۆ مارادۆناش لە ساڵی 86 ڕۆڵی کاریگەری هەبوو لە بردنەوەی نازناوی مۆندیال بۆ ئەرژەنتین کە ئێستەش مارادۆنا بۆی ئەوەی کە وەکو گەورەترین ئەفسانەی ئەرژەنتین ناوی ئەنرێ بۆی ئەو دەستکەوتەوەیە کە لە ساڵی 86 بۆ ئەرژەنتینی تۆمارکرد، وەک لای هەمووشمان ئاشکرایە لیۆنێل میسی کە خاوەنی پێنج جاری تۆپی ئاڵتونیە کاپتنی هەڵبژاردەی ئەرژەنتینە. لەسەر هەڵبژاردەی ئایسلەنداش هەڵبژاردەی ئایسلەندا بێگومان ئەوانیش ناسراوێکیان هەیە کە ئەویش ڤایکینگەکانە کە ئەمەش ناسراوی بۆ هەڵبژاردەی ئایسلەندا. ئایسلەندا یەکەم جارێتی کە بەشداری لە یاریەکانی مۆندیالدا دەکا بۆ ئەوەی یەکەم بەشداریشێتی بێگومان هیچ دەستکەوتێکی نییە لەوەی کە ئەنجامێ بووبێ. ئارۆن گۆنارسۆنیش کاپتنی ئەم هەڵبژاردەیە کە هەمووشمان دەزانین هاندەرانی ئایسلەندا هاندەرانێکی تایبەتمەندن و شێوازێکی تایبەتی خۆیان هەیە لە پێشوازی تر و لە پێشوازی یاریزانەکانیان کە لە ئێستەشدا لە کۆمەڵێک لە یاریگاکانی کوردستان ئەم ستایلە بەکارێنێ بە تایبەتی هاندەرانی یانەی دەربەندیخان ئەم وەرزە ڕۆڵی کاریگەریان هەبوو لەسەری. ئەمە گرافیکی تایبەت بوو بە سەر هەردوو هەڵبژاردەی ئایسلەندا و ئەرژەنتین. بڕیار هەمووان چاوەڕوانی لیۆن بە تایبەتی ئەم ئاستەی کە ئەمشەو ڕۆناڵدۆ پێشکەشی کرد پێش دەستپێکی مۆندیال شتێکی ئاشکرایە هەمووان چاوەڕێی ئاستێکی بەرزیان لە میسیە کرد و گۆڵێکی زۆر لە لایەن میسیەوە پێچەوانەی ڕۆناڵدۆ بۆی ئەوەی کە ڕۆناڵدۆ لە پرتوگالە هاوکاری باشی نیە یاخود ستایلی یاریکردنی لە پرتوگال هاوکاری بۆ نەبووە کە بتوانێت بۆ ڕێژە زۆرە گۆڵ بۆ ڕێژە زۆرە گۆڵ تۆمار کرا بە پێچەوانەوە بەڵام ڕۆناڵدۆ بەرامبەر هەڵبژاردەیەکی وەکو ئیسپانیا کردی ئێستا تامەزرۆییەکان لەسەر میسی زیاترە، یانی ئەرکی سەر میسی لە یاری بەرامبەر ئایسلەندا چۆن دەبێت، بەتایبەتی کە بمانەوێ نەمانەوێ میسی ڕۆناڵدۆ بەردەوامە و دوو یاریزانن کە ڕکابەری باڵۆن دۆر و تۆپی ئاڵتون و خەڵاتە تاکەکەسیەکان ئەکەن. دەبێ بگەڕێینەوە بۆ خولی ئیسپانی یان بۆ چامپیۆنزلیگ، ئێمە بینیمانە بەردەوامی لە ماوەی چەند لە ماوەی دە وەرزی ڕابردووە کاتێک کریستیانۆ ڕێژەی گۆڵی تۆمار کردبێت دوو گۆڵ سێ گۆڵ بە هەمان شێوە بۆ شەوی دوایتریان لە خولی ئیسپانیا میسی هەوڵی داوە. ئەو ژمارەی تۆمار کاتەوە کردوشیەتی و بە پێچەوانەشەوە کاتێ میسی ئەگەر دوو گۆڵی تۆمار کردبێ کریستیانۆ بۆ شوی دوای تەمی کردووە. بۆیە ئەم حاڵەتانە هەمیشە حەزیش و فشاریش بۆ سەر یاریزانەکە دروست دەکات. ئێستا میسی بۆی دوا نەکەوێت لە کێبڕکێکە بە تایبەتی بۆ باڵاندۆری یەکلاییکەرەوە دەیەوێت بە هەمان شێوەی کریستیانۆ ڕۆناڵدۆ ڕۆڵی یەکلاییکەرەوە ببینێت لە یاریەکەی سبەینێدا. بە هەمان شێوە فشاری لەسەرە بۆ ئەوەی کە هەڵبژاردەکە سەرخە لەبەرئەوەی هاندرانی هەڵبژاردەی ئەرجەنتین لە ماوەی ڕابردوودا گلەیەکی زۆریان لە میسی هەیە بەو پێی کە بۆ هەڵبژاردەی ئەرجەنتین نەیتوانێت دەستکەوتی باش بەدەست بێنێ یان نەیتوانێت خۆی زۆر باش ماندوو بکات ئەگەر بێت و سبەی شەو میسی لە ئاستی خۆیان نەبێت و نەتوانێت ئەنجامێکی باش دەستەبەر بکات ئەوە بە دڵنیایەوانەیە هاندەران ڕەخنەی لێگرن لەبەرەی چاویان لەسەر کریستیانۆ ڕۆناڵدۆیە کە سێ گۆڵی لە هەڵبژاردەیەکی بێزی وەکو ئیسپانیا تۆمار کردووە. لەگەڵ ئەوەی چاوەڕێش دەکرێت میسی بەو ئاستە بەرزەوە دەربکەوێت لەبەرەی ئەمە لەبەرەی کۆتا مۆندیالێتی بە دڵنیایەوانە میسی هەموو توانای خۆی لەم مۆندیالە بەکارهێنێت و پێش دەستپێکی مۆندیالیش وتی ئامادەم چەند نازناوێکی یانەکەم بگۆڕمەوە بە نازناوی جامی جیهانی. لەسەر پێکهاتەی ئەرژەنتین ئەگەر شتێکت هەبێ پێکهاتەی سپەینە کە خۆرخی سامپاولی ڕایگەیاندووە. ئەو پێکهاتەی کە ڕایگەیاندووە تا ڕادەیەک پێکهاتەکە زۆرێ لەو یاریزانانە لە خۆیدا ئەبینێتەوانێ کە مۆندیالی 2014 یاری کۆتاییشان کردووە ئەزمونێکی زۆر باشیان هەیە ئەگوێرۆ دی ماریا و میسی لە هێڵی هێرشبردنان، ئەم سێ هێرشبەرە لە ئاست ئەوروپادا زۆر باشن، بێلیا و ماسکێرانۆ لە هێڵی ناوەندە، ئەمانیش بە هەمان شێوە یەکێکن لە دوو ئیرتیکازە باشەکان و چۆن بڵێی عاقڵەکان، بۆیە ئەرجەنتینیش پێدەچێت ئەنجامێکی باش تۆمار بکات، چاوەڕوانی ئاستێکی بەرزی لێکرد، بەڵام تەنها گرفت لەوەیە کە من پێش مۆندیالیش بە وتارێک لە سایتی لە سایتی پەیامە دامبەزاندووە، نابێت تەنها پشت بە لیۆنێل میسی بەستن، لەبەرئەوەی لە حاڵێکدا گەر لیۆنێل میسی لە ئاستی باشا نەبێت، ئەوا کۆی پێکهاتەکەش تووشی داڕمان و دۆخێکی دەروونی خراپ دێتەوە. کاتی بەرنامەکە کۆتایی دێت، سبەی شەویش بینەرانی پەیام شیکردنەوەی تایبەت بە یاریەکانی سپێنێ دەبینن لە کەناڵی ئاسمانی پەیام، ئەوانەیە کە یاریەکانی سپێنێ تریش کاتژمێر حەوت پیرۆ دانیمارک لە کۆمەڵەی سێیەم بەیەک دەگەن، لە کۆمەڵەی چوارەم و دووەم یاریدا کاتژمێر 10 کرواتیا و نەیجیریا یاری یەکەمی خۆیان لە مۆندیالدا ئەنجام ئەدەن. ئەم بەرنامەی تایبەت بە مۆندیالم پێشکەش کردن تا بەرنامەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم، سوپاس بۆ هاوکارانم. سوپاس بۆ بریار تاها تا بەرنامەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم هەر شاد.